سڵاوتان لێبێ بەڕێزان، لە ڤیدیۆیەکی نوێ هاتینەوەلاتان لە باسکردنی سیستمی بەڕێوەبردنی چوارگۆشە. تەبعەن ئەم سیستمە دەتوانرێت بۆ زۆربەی ئەو شوێنانە بەکاربێت کە ئیشی کڕین و فرۆشتنەکەن، جا هەموو جۆرە کڕین و فرۆشتنێک باشە، تر جل و بەرگە، مارکێتە، مەندوبیە، هەر چ جۆرە با بڵێین فرۆشتنێک کە بۆ نە قیاساتی تیابێت، بۆ نە ڕەنگی تیابێت، هەر هەمووی ئەمە ئەم سیستەمە support ی ئیشکردن پێیەکە. هەروەها ئەگەر هەر بەڕێزێک شتێکی تریشی بوێت، ئێمە توانین بۆی زیادیکەین لەسەر تەڵەبی جەنابی. ئەمڕۆ باسی سیستەمەکە ئەکەین. تەبعەن ئەم سیستەمە ڕۆژ بە ڕۆژ بە قوتر دەبێت و ڕۆژ بە ڕۆژ ئێمە با بڵێین feature و تایبەتمەندی نوێی بۆ زیاد دەکەین. ئەمڕۆ هەوڵە دەین زیاتر focus بخەینە سەر بەشی مەندوبیەکەی. تەبعەن سیستەمی با بڵێن بەڕێوەبردنی چوارگۆشە بۆ مەندوبی زۆر زۆر گونجاوە. تەبعەن سەرەتا کە ئێمە داخڵی بەرنامەکە بین، لەسەرەوە بۆم شێوازەیە کۆمەڵێک بەشی تایە. یەکەم بەش کە هەمانە بەشی dashboard ە کە لێرە ئاماری ڕۆژانەت پێدات، بۆ نمونە ئەمڕۆ چەندێک فرۆشراوە، چەندێک هێناوەتەوە، چەندێک ئیتر هەر شتێک کە ئەمڕۆ ڕووی دابێ، خەرجی ئەمڕۆ چەندێکە پێتەڵێ. هەروەها لێرە سێ chart ی جوانمان هەیە کە پێتەڵێ بازرگانەکان یاخود کڕیار و فرۆشیارەکان چەندێک تۆ قەرزاری ئەوانی، چەندێک ئەوان قەرزاری تۆن، ئەم مانگە چۆن بووە، مانگانی تر چۆن بووە، بۆ شێوازە. هەروەها لێرە بەشی فرۆشتنیە مانگەمانەیە لەگەڵ خەرجی. ئەمە بە شێوەیەکی گشتی ئەمە dashboard ەکەیە، زۆر ناڕۆینە قوڵایی dashboard ەکەوە. لێرە ئێمە یەکەم شت کە هەمانە کاڵاکانە و بەڕێوبردنی کاڵاکان. دەتوانین لێرە کاڵا داخڵکەی، بۆ نمونە ئەم کاڵایی کە تۆ داخڵێکەی، لێرە ناوەکەی نووسی، لێرە کۆدەکەی نووسی، دەتوانی خۆی کۆدێکت پێ بدا یاخود خۆت بینوسی. بۆ نمونە ئێمە کە کلیکمان لێرە کرد، خۆی ئۆتۆماتیکی لە ئاخر کۆدەوە، بۆنە ئاخر کۆد 200 بووە، کاتە 201، باشە. یاخود کلیک لەمە بکەین، خۆی کۆدێکی ئۆتۆماتیکیت بۆ generate دەکا. لێرە ئەتوانی بارکۆد بنووسی، لێرە ئەتوانی کۆدی ڕەفە بنووسی. بۆ نە تۆ کۆگاکەت گەورەیە و ئەتەوێ هەر item ێک بزانین ڕەفەکەی لەکوێ، لێرە یەکە چەندین یەکەی تایە، بە دانە، بە کارتۆن، بە دانە و کارتۆن و set و هەرچی یەکەیەک کە بتانەوێت توانین زیادیکەین. لێرە category مان هەیە، بەرواری بەرهەمێنان، بەرواری بەسەرچوون، کۆگا، توانین لە یەک کۆگا زیاترت هەبێ، نرخی کڕی، نرخی فرۆشتن، بە دینار بێت یاخود بە دۆلار بێ، وێنە، کۆمەڵێک بەشی تریشی تایە. ئەگەر بتەوێت توانی زیادی کەی، بۆنە ناوەکان بە ئینگلیزی و عەرەبی، ئەگەر بۆنە تۆ ئەتوانی ڕەتی کەینە، ئێمە با بڵێین وەکو e-store ێکمان هەیە، وەکو بازاڕێکی ئەلکترۆنیمان شێ، توانین ڕەتی کەی پێوە بۆی مشتریەکان ببینن، شتەکان ببینن. کۆدی دووهەم، subcategory، ئەگەر بتەوێ کە با بڵین ڕەنگی هەیە کاڵاکە، دەتوانی بە پێی ڕەنگیش بیان فرۆشی، بۆ شێوازە ڕەنگەکان داخڵەکەی بە پێی ڕەنگیان فرۆشی. زۆر شت، وڵات و مار، سنووری داشکاندن، ئەم کاڵایەت تا چەندێک بتوانێت داشکاندنی بۆ بکرێ، یعنی با بڵین تەفاسیلی زۆر زۆری تایە. ئیتر ئەوانەی کە پێویستە توانی پیشانی بێ، ئەوانشی کە ناتەوێت توانی لای بیت و لە بەرچاوتان نەبێ. دوای ئەوە ئێمە جەردی کاڵامان هەیە. لە جەردی کاڵا هەموو کاڵاکانت لێرە پیشانەیات و پێڵێ کۆدەکەت و بۆ نمونە چەند دانی لێماوە، چەند کیلۆی لێماوە، بەدانە بە کیلۆ با چیەک بێ پیشانتەدا. باشە، لێرە بۆ ناو کاڵایانەیە، گەر کاڵات هەبێ کەم بوو بێ پیشان دەدا. لێرە جۆرەکان لە ڕەنگەکانت هەیە، یاخود بۆ نمونە ئەگەر تۆ، تەبعەن ئەمە یەکێکە لە feature ە زۆر گرنگەکان، ئەگەر تۆ تاوەکو ئێستا بۆنە کاڵاکانت هەرەمووی لەسەر Excel داخل کردووە، باشە، و کاڵات زۆرە، بۆ نمونە ناتوانی هەمووی دانیشی بەدەستی داخلکەی، لێرە ئێمە داخلکردنمان هەیە بە Excel، ئەتوانی کاڵاکان دەناو Excel ەکەوە ڕێک هەڵبدەیتە سەر سیستەمەکە و اینجا توانی وێنەکانیش، هەروەها وێنەکانیانیش بە فایلێک، folder ێک دانیت و هەرەمووی خۆی ئۆتۆماتیکی وێنەکانت بۆ دانێت. ئەمە بەشی کاڵاکان. تەبعەن ئێمە بە سەریعی هەوڵەدەین بەسەر بەشەکانە بڕۆین بۆی کاتی ڤیدیۆکە درێژ نەبێ، چونکە بەشەکان زۆر زۆرن. یعنی ئەگەر بۆ نمونە بە تەفاسیلی باسی هەموو مواسفاتەکانی بکەین، لەوانەیە 2-3 سەعاتێکی پێویست بێ. بەڵام ئێمە کۆمەڵێک شت هەیە بۆ خۆتانی جێڵین بیزان و ئەو شتانەی کە گرنگە باسێکین لێرە. تەبعەن لێرە بەشی کڕینمان هەیە، تۆ توانی پسولەی کڕین دروستکەی، بۆ نمونە بۆ شێوازە کاڵاکەت چەندانەیە، توانی بە دینار بێت یاخود دۆلار بێ، یان جاری وا هەیە تۆ item ێکت هەیە، توانی لێرە بەس بە دەستی یعنی زیادیکەی، ئەوەش توانی بنووسیت لە مەخزەنە نیتە یەک جارەی کڕی یاخود حاڵە حسابێ. لێرە توانی فرۆشیارەکە بۆ شێوازە هەڵبژێری، جۆری پسولەکە بە نەقدە، بە قەرزە، چۆن چۆنیە، دۆلارە، دینارە. کۆمەڵێک لە چی ئەچێتە چی کۆگایەکەوە بەروارەکەی ئەگەر بتەوێت بیگۆڕی با بڵێن حاڵەکاتی پسولەکە طبعا ئەتوانی بە پسولەی ڕەشنووس یعنی با بڵێن دەرخستە عرض چۆن چۆنیە بۆ نمونە گەر تۆ ڕاستەوخۆ بێت ڕێک کاڵاکان تەڕواتە کۆگاکە و هەروەها ئەچێتە حساباتەوە ئیتر ئەگەر قەرزار بێت یان بچێتە قاسیان لە قاسە دەرچێ. بەڵام ئەگەر بیکەین بە ڕەشنووسە ما بێتە وەکو دەرخستەیەک عەرزێک تۆ پسولەکە حازرەکەی بەڵام ناچێتە حساباتەوە ناچێتە کۆگاشەوە هەر کاتێک کە ویستت بڕاتە کۆگا و حساباتەوە ئەو کاتە لە بەشی پسولە کڕاوەکان با بڵێن لێرە سەیشمان داخل نەکردووە لێرا توانی حاڵەتەکەی بگۆڕی و ئەو کاتە پسولەکە بەس update ێکیتەوە ئەچێتە کۆگا و ئەچێتە حساباتەوە. لەم لا ئەگەر تۆ پسولەیەکت سڕیەوە ڕاتە بەشی پسلە سوڕاوەکان یعنی ئۆتۆماتیکیە نییە بڵێ لە هەموو سیستەمەکە بە یەکجار بمێنێ جاری وایە بە غەڵەتە بە سەهوە بە شتێکە پسولەیەکە سرێتەوە لێرە ئەوەی کە هەمانە کە زۆر زۆر گرنگیمان پێدا و زۆر زۆر بە قوتە بەشی فرۆشتنیەتی طبعا دوو جۆر فرۆشتنمان هەیە فرۆشتنێکی احتیادی تێر و تەسەلمان هەیە ئەگەر بۆ نمونە کەسێک لەسەر کۆمپیوتەر ئیشی پێ بکا و ئەوێ هەم چێژ با بڵێین لە هەموو تایبەتمەندیەکانی سیستەمەکە وەرگێ یاخود بۆ نمونە لێرە فرۆشتنی خێرامان هەیە بۆ ئەو کەسانی کە با بڵین بۆ مندوبەکان بۆ ئەو کەسانی کە ئەیانەوێ بەس ناوی کەسەکە و item ەکان دیاریکەن و تەواو پێویست ناکات بۆ نمونە با بڵین بۆ شێوازە ڕواتە سەبەتەکەەوە خۆی ئۆتۆماتیکی تەبعەن سیستەمەکە ئێسێ مەخستمان سەر دۆلار توانی بە دیناریشیش پێ بکە هیچ کێشەی نییە. با بڵێن با بڕۆینە سەر بەشی فرۆشتنەکە تەبعەن بەشی فرۆشتن لێرە ئەتوانی بە وێنەوە یاخود بە بێ وێنە ئیشی پێ بکەین باشە بۆ شێوازە یاخود بۆنە کاڵایەک کە تۆ لە کۆگایە نیتە تەنها ناوەکەی داخڵەکەیت و ئەتوانی ناوێکی بۆ دانیت و بە شێوەیەکی سەریع بیفرۆشی با بڵێن لێرە کاڵاکە بە دانە یاخود بە با بڵێن توانی لێرە یەکەکەشی بگۆڕی ئەگەر یەکەی تری هەبێ سێ حالیان تەنها دانەیە ئەگەر کارتۆنی هەبوو توانی ئینەکەشی بگۆڕ لێرە تۆ ئەتوانی سێری هەموو شتەکان بکەی جۆری نرخەکەی تاکە بۆ نەچەنێک لەسەر خۆتە چەنێک خێرەکەی کە بیفرۆشی ئەتوانی تەبعەن لەم لا ڕیزکردنی بۆ ئەنجام بدەین ئەگەر بتەوێ لەم لا داشکاندن بە دوو جۆر بە دوو جۆر هەمانە داشکاندن لەسەر کاڵاکە بە نزبە بە ڕێژەی سەدی یاخود بە بڕ لێرە داشکاندنێکی تریشمان هەیە لەسەر خودی پسولەکە ئەمیش بە نزبە و بە بڕ یعنی چوار جۆر داشکاندنی تایە تۆ ئازادی کام بەکارین کاڵای تایبەتمان هەیە لێرە ئەگەر هەر کاڵایەکمان کردە تایبەت بۆ نە چەند شش چەند حەوت کاڵایەکت هەیە تایبەتە زوو زوو لاتەفرۆشێ کە کلیکت لەمە کرد تەنها ئەوانە هێنێ حالیان هیچمان نیە طبعا سیستەمەکە تازە دامانمەزراندووە بۆ هەنێک لە ئەو بەڕێزانی کە داوایان کرد ڤیدۆی ببینن ڤیدۆی سیستەمەکەمان نەبوو یعنی با بڵێن update ی تازەکەی ئێستا ئەم ڤیدۆ تۆمارەکەین بۆ ئەوەی بیبینن. طبعا لێرە بەشی کڕیارمان هەیە تۆ کڕیارەکان لێرە هەرەموو یان خودە توانی یەکسەر کڕیارێک زیاد کەی دراوەکە توانی بیکەی بە دینار بۆ نمونە حاڵەتی پسولەکە بۆ نمونە دەرخستە بێت پەسەند پەسەندەکەەوە ڕێکە ڕاتە حسابات و لە کۆگات دەرەچێت و پارەکە ڕاتە قاسەوە دەرخستەوە کوتمان عرضە هیچ شتێک ڕوونادا تاوەکو خۆ دوایی نیکەی بە پەسەند. باشە لێرە ئەگەر مەندوبەکە ئەگەر مەندوب پسولە بکات ئەوە ئەڕاتە حاڵەکاتی چاوەڕوانیەوە قبول نابێت هەتاوەکو بۆ نە admin approve ی نەکات دەتوانانی ئەگەرش بتەوێت توانی بگوشێنیتەوە لێرە زانیاری وەرگرمان هەیە جاری وا هەیە تۆ بۆ کڕیارێکەی کەی بەڵام کەسێکی تر وەریەگرێ بۆ نە تۆ لێرە ناوی وەرگرەکە و ژمارەی تەلەفۆنی وەرگرەکە و توانی ئەو کەسێش کە دروستێکە ئەگەر بتەوێت توانی بیگۆڕی لێرە بە نەقد و بە قەرز هەمانە توانی هەر کامەیت بوێ لێرە ڕێخستنی هەیە بەروارەکەی بگۆڕی نرخەکان تاک بێ یاخود نرخی کۆ بێ نرخی دۆلاری ئەمڕۆ هەروەها لێرە راپۆرتی قازانج توانی کلیکی لێ بکەی هەموو راپۆرتی قازانجت پێ پیشانەدا لێرە گەر بتەوێ خزمەت گوزاریەکان با بڵێن وەکو خەرجی لەسەر پسولەکە یان خزمەت گوزاری جاری وایە تۆ خەرجی کرێی تەکسی یاخود کرێی گەیاندنی بۆنە کرێی دوتنی ئەو شتانە ئەدەی لێرە تێبینی لەسەر پسولە لێرە طبعا بەشێکی زۆر زۆر مهممان هەیە لێرە ئەویش ئەوەیە بۆ نمونە کەسەکە پارێکت پێدا تۆ توانی لرە کلیک لەمە بکەی پێ دەڵێ چەندێکی بۆ ئەڵێ ئەونەی زیادە باشە ئەڵێ ئەونەی کەمە یاخود ئەونەی زیادە بۆی بگەڕێنەوە بۆ شێوازە هەروەها بۆ نەجاری وا هەیە تۆ بە چییە بۆ نمونە تۆ پسولەکە بە دۆلارێکی کابرا بە دینار پارەت پێدا ئەو کاتە تۆ چیەکەی با بڵین بە دینار واصلەکەی خۆی هەموو لێرە قاسەت بۆ ڕێکەخە. تەبعەن ئەتوانی دوای ئەوە پسولەکە save کەین بە وەرەقەی حەراری thermal printer ەکان یاخود بە A4 یاخود بە A5. لێرە دێتە کە پسولەکانە save کرد، دێتە بەشی پسولە فرۆشراوەکان. لێرە با بڵێن هەموو شتەکانی پیشانەیە. باشە، لێرە گەر بتەوێت گەڕانەوە ئەنجام دەیت کە کەسێک گەڵایەکی بردووە گەڕێنێتەوە، شتێک ئیتر شتێک ڕووی داوە، ئەتوانی لێرە گەڕانەوەکان تۆمارکەی. پسولە سڕاوەکانمان وەکوتمان لێرە ئەگەر کەمێک پسولە، چەند پسولەیەک سڕایەوە یان هەر شتێک، یەکسەر ناسڕێتەوە، ئەڕاتە بەشی سڕاوەکان بۆ ئەوەی توانی بیگەڕێنیتەوە گەر ویستت. پسولەی مەندوبەکانمان هەیە لێرە. پسولەی مەندوبەکان، بۆ نمونە مەندوبەکە چەند پسولێکی کردووە، ئەتوانی وای لێ بکەیت کە بچێتە چاوەڕوانیەوە هەتاوەکو خۆت approve ی نەکەی پسولەکە، با بڵین تاوەکو خۆت قبولی نەکەی پسولەکە لە کۆگا دانەشکێت و پارەکان نەچێتە حساباتەوە. باشە، لەم لا کڕیاری فرۆشارەکانمان هەیە. توانی طبعا بەشە گرنگەکەیان لێرەیە کە ئەتوانی لەم لا تۆ هەر کڕیارێک یان فرۆشیارێک داخڵکەی. بۆ نمونە ئێستا ئێمە ئەگەر بمانەوێت کڕیارێکی نوێ داخڵکەین، ئەوە لێرە ئێمە ناوی کڕیارەکە ئەنووسین. باشە، لێرە ناوی کڕیارەکە ئەنووسی، بۆ نمونە هێدی، ژمارە تەلەفونەکەی، هەموو زانیاریەکان دەربارەی ئەم کڕیارە. ئەتوانی category بۆ دروستکەی، یعنی زۆر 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 شت، بۆ نمونە مۆڵە، سوپەرمارکێتە، مینی مارکێتە، هەفتە بازارە، هەر شتێ، ینی هەر جۆرێکی تر بتەوێت. دۆخی فرۆشتن ئەم کڕیارە خراپە، باشە، مام ناوەندە، متمانە، ئایا لە ڕووی متمانەوە چۆنە؟ باشە، ئەمە قەرزی دەستپێکە، بۆ نمونە کە تۆ ئەم کڕیارانە تازە داخلیانەکەی، طبعا حسابی دەستپێکت هەیە، لێرە ئەنووسرێ. باشە، لێرە ئەتوانیت با بڵین location ەکەی لەسە، طبعا ئەم بەشە زۆر زۆر گرنگەکانە، location ەکەی دیاری بکەی. بۆ نمونە location ەکەی ئێرە دانێم. باش ژمارە تەلەفۆنێک داخل کەین. بۆ شێوازە ئێمە ئەم کڕیارە save ەکەین و ئەڕواتە با بڵین بەشی هینەکانەوە. لێرە دوای ئەوە کە بەشی زۆرمان هەیە، لێرە پێتەڵێت بۆ نمونە لەسەر نەخشەکە location ی ئەم کڕیارە لە کوایە، توانی سێری location ی کڕیارەکە بکەی. باشە، پێتەڵێ لەو شوێنایە. دوای ئەتوانی بۆ نمونە وای لێ بکەی بە گۆگڵ map ەکە بتبات. لەم لە بەشی کەشف حسابمان هەیە کە لە بینی خۆت و ئەم کەسەیە چەندێک با بڵین باڵانسی سەرەتاکە چەندێک بووە، بۆ نمونە چەندێک پسولە ڕۆشت بێ، چەندێک پسولە هاتبێ، لێرە ئەتوانی پیشانی بە یاخود لەسەر map ەکە سەری location ی کەسەکە بکەی و هەموو زانیاریەکان دەربارەی ئەم کەسە ببینی. طبعا لەم لا مامەڵەکانمان هەیە، بۆ هەموو مامەڵەکان کە ڕۆدا. لێرە نەخشەی کڕیارەکانمان هەیە کە با بڵین ئەو کڕیارانەی تۆ، بۆ نمونە ئێمە 50 سۆپەر مارکێتمان هەیە کە مەندوبیان بۆکە یان شتیان بۆ بین، لێرە هەر هەمووی دانە بە دانەی شوێنەکان دانراوە. طبعا چی چیشی تایە؟ بۆ نمونە کە مەندوبەکە check-in ی تیا، ینی تۆ ئەو کاتە ئەزانی ئایا مەندوبەکە چووە بۆ لای ئەم مارکێتە یاخود نەچووە. دوو جۆر check-in ی تایە، توانی بە شێوەی ئۆتۆماتیکی کە مەندوبەکە گەشتە نزیکەی 200 متر لە location ی کە تۆ داتناوە، ئەگەر کەسەکە ڕەبت بێت بە ئینتەرنێتەوە لای با بڵێن لە شوێنەکەی بێ، خۆی ئۆتۆماتیکی check-in ی بووەکە، یاخود کەسەکە خۆی ئەتوانێت چی بکات؟ check-in بکە. ئێستا بۆ ئەڵێ چی؟ ئەڵێ تۆ 200 لە 200 متر کەمتری، تۆ 10,000 و ئەو دووری لەو کەسەوە، 100,000 ئەوە دووری، ئەوە متر دووری لەم کەسەوە، ناتوانانی check-in بکەی. باشە، لێرە تۆماری سەردانی مەندوبەکان تەبینی، بزان ئەمڕۆ کێک سەردانی کی کردووە. هەموو لێرە ئەمە زۆر زۆر گرنگە، توانی بزانی مەندوبەکانت کام مەندوبە سەردانی چەند دوکانی کردیان، سەردانی چی کردووە. لێرە هەرەمووی پیشانەیە، ڕۆژانە ئەگۆڕێ و ئەتوانی بە مانگانەیش ببینی. لێرە قاسەمان هەیە، بەشێکی زۆر زۆر سەرەکی سیستەمەکە، قاسەی دۆلار و قاسەی دینار. ئەتوانی بۆ نمونە چاپشتیان لێوەرگری ڕۆژانە گەرویستت. لێرە چیمانەی هاوبەشەکانمان هەیە، سێ چاوبەشێکمان داخل نەکردو، بۆنە تۆ چەند شەریکێکن ئەتوانن هەر هەمووی لێرە داخلکەن و دوایی سەرمایەکە و قازانجەکەش بتوان دابشکەن بەپێی مانگانە بیان ساڵانە بێ. مامەڵی هاوبەشەکان کە کەسێک پارە هێنێ یاخود پارە دەرەهێنێ. ئاڵ و گۆڕمان هەیە لێرە، ئەگەر تۆ بۆ نمونە لە قاسەیەکەوە بۆ قاسەیەکی تر بتەوێت، چەند قاسەیەک زیاترت هەبێ، مەکتب حواڵەت هەبێت، توانی ئاڵگۆڕەکان ئەنجام دەی. گواستنەوە لە بینی دوو قاسەیە. لێرە هەموو مامەڵەکان، هی گواستنەوەکان، هی ئاڵوگۆڕەکان یا بەشەکان لێرە ئەتوانی ببینی. بەشی زۆر زۆر تایە. طبعا ئەمە کاڵاکانە باسمان کرد. لێرە ئەگەر بتەوێت بە هەدەرچوت هەبێت داخڵیانەکەی، نەهاتوت هەبێت داخڵیانەکەی. جاری وایە تۆ بارێکت داوە کردووە، پسولەکەی دانێی، ئەڵی نەهاتووە جارێ. باشە. لە کۆگا دەرێکا کە کردت بە هاتووە کاتە ئەڕاتەوە کۆگا. بەشی سەرچاوە مرۆیەکانمان هەیە لێرە، کارمەندەکان، با بڵێ مەندوبەکان، کارمەندەکان لێرە هەرەمویانە ناسێنی. مانگانە ئەتوانی پێدانی موچەیان بۆ بکەیت هەموو مانگێک بەجیا، و دوای ئەوە لە قازانج دەرێکە خەرجیت هەیە، هەروەها خەرجەکان لێرە ئەناسێنی بە پێی جۆر و بە پێی لە چ قاسەیەک دەرەچێت، و مانگانە و ساڵانە لە با بڵێن لە قازانجی دەرێکات. گرێبەستمان هەیە، ئەگەر تۆ شوێنێکی بۆ نمونە کۆمەڵە گرێبەستەکەی لەگەڵ لایەنێکە، لەگەڵ مارکێتەکان، لەگەڵ هەفتە بازارەکان، لەگەڵ هەر شتێک، لێرە تۆ توانی گرێبەستێکی زۆر زۆر جوان بنووسی، پێویست ناکە بڕۆیتە هەر شوێنێکی تر، هەر لێرەوە چاپێکەی تۆ توانی هەردوولا ئیمزایەکی بۆ بکەی. زیاتر ئەمە وا پیشانی بزنسەکەت هەیە کە تۆ ئێوە بزنسێکی professional ن، سەرکەوتون بەو شێوازە. قەرز، با بڵێین نووسراومان هەیە، بۆ نمونە تۆ ئەتوانین ئەگەر نووسراو بکەی بۆ کارمەندەکانی خۆت، بۆ مەندوبەکانت، بۆ هەر شوێنێک باتوانی بانیها کۆمەڵێک شتێ professional تەکە. جاران ئەتوانی بە چوزانم بە وەرەقەیەک یاخود بەدەمی پیان بڵێ، بەڵام کە کۆمەڵێک شتێکی بە نووسراوەکەی بەکرێ بەست ئەمێنێتەوە، هەروەها زیاتر professional و پەیوەستانەکە هەموو شتێک لە سیستەمەکەی بێ. لێرە قەرزی دەستیمان هەیە، بۆ نمونە مەندوبێکە، کارمەندێکتە، کەسێکتە دێت قەرزێکت لا بات، قەرزێکی چەند ڕۆژیە، بۆ نمونە بەدەستیە، بۆ نمونە لێرە ئەتوانی جێ بکەیتەوە لێرە بیان نووسی. وەصلی پارەمان هەیە، ئەم وەصلی پارە هەرچەندە لە مامەڵەکانە بوونی هەیە، بەڵام لە مێش دامان ناوە. گەر تۆ بۆ نمونە تەنها حەقی بە قاسەوە نیە، ناڕواتە حساباتەوە، بۆ نە تۆ جاری وایە پێویست بەس بە وەصلێکە وەکو سەنەد قەبزێک، لێرە توانی سەنەد قەبز دروستکەی. کەلوپەلی جێگیر، ئەم بۆ نمونە تۆ کۆگاکەت کۆمەڵێک ئەشیایی تایە، ئەمە لێرە هەمویان تۆمارەکەی. ئیتر ئەمە وا کاتە تۆ بۆ نمونە شتەکانی خۆت بزانی، جەردی شتەکانێکی لەوێ دایانی، ئیتر ئەگەر شتێک بۆ نە چوزانم ببرێت، بدزرێتەمانە تۆ ئاگات لێ بێت، دوایی جەردێکیتەوە سێریەکە. لێرە بەشی دروستکردنی بارکۆدمانەیە، لە دەشی لەم لە بارکۆدەکان ئەتوانی ینی بۆ نمونە بە شێوەی جۆراوجۆر بارکۆدەکان بە دڵی خۆت ئەتوانیت دەستکاریان کەی، گەورەی کەیتەوە، بچووکی کەیتەوە، بە پێی label ی بارکۆد، با بڵێن printer label ەکەت توانی شتەکان با بڵێن بناسیێنی و بەدڵی خۆت توانی بە شێوەی وێنە توانی چاپی ڕاستەوە خۆی بۆ بکەی. باشە، لێرە ڕێکخستنمان هەیە، ڕێکخستن ئەتوانی کۆگاکان بناسێنی کە لە کۆگایەک زیاترت هەیە. نرخی دۆلاری ئەمڕۆ پێتەڵێ، بۆ نمونە ئەمڕۆ بۆ ئەمڕۆ 55 مان داناوە، توێکی بە 53. طبعا هەموو شتەکانیش لێرە بۆ نەئێمەیکین بە 53 نوێکردنەوەکەین، پێتەڵێ چی؟ ئەمڕۆ بۆ نمونە لە بەرواری چواری شەش بە 53 بووە. باشە، بۆ ئەوەی بزانی ئەوڕۆ دۆلار بە چەند بۆ بە چەنی شین کراوە. لێرە بەشێکی زۆر زۆر گرنگمان هەیە، بەشی backup ە. طبعا بەشی backup بەشێکی زۆر گرنگە بۆ ئەوەی پاراستن لە داتاکانت بکرێت. طبعا backup ەکە زۆر زیرەکە، لێرە ئەگەر دیقەت بن پێتەڵێت ئاگاداری هیچ backup ێک نەکراوە، یعنی ئەمڕۆ backup نەکراوە. کە من کلیکی لێ بکەم ڕێکم هێنێتە ئەم بەشە کە ئێستا من backup ێکی تەواو وەرەگرم. ئێستا ئەگەر ئێمە دیقەت بین ئەمە لێرە نامێنێ، ئەم با بڵێن ئەم بەشە کە ئێستا نەما، بەشی 24 سەعات جارێک ئەگەر backup وەرنەگیرێت ئاگادارێکت بەدەرەشەڵێ کاکە backup وەرگرە. باشە، طبعا اینجا گەر بینە خوارەوە لەم لا دەستکاری بەکارهێنەرمان هەیە. جەماعەت، ئەم بەشە زۆر زۆر گرنگە. لێرە ئەتوانی تەواوی دەسەڵاتەکان لە سیستەمەکەیە با بڵین هەر هەمووی کۆنتترۆل بکە، یعنی تۆ کارمەندەکانت ئەتوانی بەشەکانیان لەسەر کۆنتترۆلکەی. هەروەها بێجگە لەوە لەناو بەشەکەشە تۆ ئەتوانی وای لێ بکەیت تەنها سیرکە، یان بۆنە تەنها زیادکردن بکات، یان تەنها بسڕێتەوە، یان ئەو دەسەڵات سڕینەوە و زیادکردن و update کردنەوەی لێ بسێنیتەوە، تەنها بەسیرکە. یعنی هەر هەموو با بڵێن تایبەتمەندیەکان کە بتوانیت سنوورداری کەی بۆ مەندوبەکانت ئەتوانی یان کارمەندەکانت ئەتوانی لێرە ئەنجامی بدەیت. طبعا بەشی زۆر زۆر تیا جەماعەت، من زۆر زۆر بە خێرایی ڕۆشتم بەسەریا بۆ ئەوەی کاتی ڤیدیۆکە زۆر نەبێ. لێرە ئەتوانین ئێمە شێوازی سیستەمەکە بگۆڕین، بیکەین بەم جۆرە ئەگەر ویستان، ینی ئەگەر بەم شێوازی ئیسراحەت و چاوتان بۆ چاوتان ئیسراحەترە توان ئەنجامی دەین. طبعا لێرە ئەتوانی بۆ نمونە بە تەواوەتی ئەم slide ە داخەی، یاخود ئەتوانی بۆ نمونە نیو داخستنی بۆ بکەی بۆ شێوازە. هەروەها لێرە بەشی چیمان هەیە؟ پسولەی مەندوب. طبعا سەیکەن کە بۆ مەندوب پسولەیەکە کات، لێرە ڕێک بە شێوەی live دەنگێک لە کۆمپیوتەرەکەەوە دەرەچێ و لێرە notification ێک زیادە بێ. پێتەڵێ ینی مەندوبەکە پسولێکی کردووە چاوەڕێی approve ی تۆیە. باشە کوتمان ئەتوانی لایشی بێ یەکسەر ئۆتۆماتیکی وای لێ بکەیت کە approve بێ. لێرە بۆ نمونە گەر بازر بۆ نەکرە فرۆشارەکانت بەسەر پارەوادەی پارەدانەکانیانە چوو بێت، لێرە ئاگدار دەکاتەوە کە با بڵین ئەم هینانە، ئەم بازرگانانە یاخود ئەم کڕیارانە یان ئەم فرۆشیارانە پێویستە کات قەرزەکانیان بێنەوە بەسەر وادەی پارەدانەکانیان ڕۆشتووە. لێرە نەخشەی کڕیارەکان جارێکی تر لێرە هەمانە، ئەگەر لە بەشی dashboard ەکە بە شێوەی خێرا جارجار بتەوێت سەیریان کەی. لێرە ڕاپۆرتمان هەیە، طبعا بەشێکی زۆر زۆر گرنگە ئێرە، هەرچی ڕاپۆرتی زەرور و گرنگ نەبێت تایەتی. باشە، ڕاپۆرتی زۆر زۆر تایە، قازانج، کڕیار، فرۆشیار، با بڵێن کڕیار، کاڵا، کاڵای ماوە، جەردی کاڵا، ڕاپۆرتی پسولەی کڕاو، ڕاپۆرتی پسولەی فرۆشرا، فرۆشی کۆمپانیا هاوبەشەکان، ڕاپۆرتی دروستی، ڕاپۆرتی خەرجی. بەشێکی تریشمان هەیە لێرە، بەشی تێبینیەکانە. ئەگەر تۆ بۆ ڕۆژانە تێبینیە نووسیت، پێویست ناکە بڕۆیتە شوێنێکی تر بینوسی، هەر هەمووی لە ناو سیستەمەکە ئەنجامەدەی. باشە، لێرە تێبینیەکانت لە بەشی dashboard ەکە ئەنووسیت، پێویست ناکە بڕێتە بەرنامەی تر یاخود لە شوێنێکی تر بینوسی، هەر هەمووی لە ناو سیستەمەکە تێبینیەکانت ئەنووسی. طبعا بە شێوەیەکی گشتی، طبعا لێرە شەتوانین search ێکی گشتی بکەین بۆ هەر کاڵایەک. بۆ نمونە لەملا search ی زیرەکە. باشە، بۆ نمونە تۆ ژمارە شەشە نووسی، ژمارە یان با بڵنە چوزانە، با بڵێن ئەم ژمارەیە بوونی نییە. بۆ نمونە ها ئەم ژمارە 45 لە کاڵاک لە کڕیارەکان ئەمانەمان هەیە، هەروەها لە هینیشە هەمانە، لە کاڵا هەیە هەمانە. یعنی تۆ بۆ نمونە هەر شتێک ژمارە 45 تیابێ هێنێ. بۆ نمونە ئەمە ئەگەر کلیکی لێ بکەین ئەمان بادە سەر کەشف حسابی ئەم کەسە. باشە، بۆ نمونە من جارێک ترنسمۆ 45، بۆ نمونە لێرە ئەمان باتەوە سەر کاڵاکە و هەموو زانیارەکانی کاڵی تایە، چەندانەت هەیە لە مەخزن، لە کۆگا. ئیتر ئەوەی توانی لێرە بەشی گەلەریت هەیە بۆ کاڵاکە، گەر لە چەند ڕسمێک زیاتری هەبێت توانی داینی داخڵیکەی. یعنی ئەوەی کە بە بیر تا دێت، ئەوەی کە بە خەیاڵ تا دێت، ئێمە لەم سیستەمەیە جێمان کردوێتەوە. هەر شتێکی تریش کە ئەزانن لێرەیە بوونی نییە، ئێمە توانین زیادیکەین بێ هیچ کێشەیەک. طبعا ئەتوانین بڵێن گەشتینە کۆتایی ڤیدیۆکە، هیوادارم ئیسفادەیەکتان لێ کردبێ.